بە بۆنەی نەورۆز و هاتنی یەکەم ڕۆژی ساڵی نوێی کوردیەوە پیرۆزبایی لە گەلی کوردستانەکەم لە هەر شوێنێکی دنیا بن، هەروەها پیرۆزبایی لە کارمەندان و ئەفسەرانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانیەکەم بە تایبەتی، هیوای ڕۆژێکی خۆشیان بۆ بخوازم. من عەقیدی مافپەروەر ستار سلێمان حەمە ساڵە بەڕێوبەری بەشی یاسای پاسپۆرتی سلێمانی و نوێکردنەوەی پاسپۆرت لەم ڕۆژە پیرۆزەدا پیرۆزبایی لە سەرجەم گەلی کورد ئەکەم لە نەورۆزیان پیرۆز بێت. خەندە مەحمود بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی پیرۆزبایی جەژنی کوردان لە سەرجەم گەلی کورد دەکەم، هەروەها لە سەرجەم ئەفسەر و کارمەندانی بەڕێوەبەرایەتی پاسپۆرت. هیوادارم ئەم جەژنی نەورۆزە بێتە جەژنێکی خۆشی و شادی و کۆتایی نەهامەتیەکان بۆ گەلی کورد و هەروەها بۆ دایرەی خۆشمان. پیرۆزبایی دووبارە پیرۆزبایان لێ ئەکەم. من ڕائید بەختیار لێپرسراوی بەشی کۆنترۆڵ لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی پارێزگای سلێمانی بە بۆنەی هاتنی جەژنی نەورۆزەوە پیرۆزبایەکی گەرم ئاڕاستەی سەرجەم کارمەندانی بەڕێوەبەرایەتی پاسپۆرت و سەرجەم هاوڵاتیانی کوردستان ئەکەین. هیوادارین ساڵی ئەمساڵ نەورۆزی ئەمساڵ ببێتە مایەی خێر و خۆشی بۆ میللەتەکەمان و کۆتایی هێنان بێ بە هەموو نەخۆشی و نەهامەتییەک کە هاتووە بەسەر میللەتەکەمانە. نەورۆزی کوردان پیرۆزەکەم لە هەموو گەلی کورد بە گشتی و هەموو هاوڕێیانم لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی. هیوادارم ساڵێکی پڕ لە خۆشی و شادی بێ بۆ هەمووان. من سۆران عوسمان لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی پیرۆزبایی خۆم ئاراستەی گەلی کورد بە گشتی و هەموو هاوڕێکانم لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی ئەکەم بە تایبەتی و سوپاس. ساکار محەمەد ساڵح لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی بە بۆنەی جەژنی نەورۆزی پیرۆزەوە پیرۆزبایی گەرم لە هەموو گەلی کورد دەکەم، لە هاوڕێکانم و لە بەڕێوەبەرایەتیمان هیوای ژیانێکی خۆش لەمساڵ بۆ هەموو گەلی کورد ئەخوازم. من ملازم هیوام لێپرسراوی بەشی وردبینیم. بە بۆنەی جەژنی نەورۆزەوە گەرمترین و جوانترین پیرۆزبایی ئاراستەی سەرجەم گەلی کورد دەکەم لە هەر پارچەیەکی کوردستان و لە هەموو جیهان. من ناوم پەخشان ئیسماعیلە، کارمەندم لە بەڕێوەبەراتی پاسپۆرتی سلێمانی، پیرۆزبایی جەژنی نەورۆز لە خۆم و لە کارمەندان و لە بەڕێوەبەراتیەکەم ئەکەم لە هەموو گەلی کورد و کوردستان. پاسپۆرتی سلێمانی وەکو بەڕێوەبەرایەتیەکی زیندوو پێشەنگ لە پارێزگای سلێمانی ئەمڕۆش بە بۆنەی یادەکانی نەورۆز و سەری ساڵی کوردیەوە پیرۆزبایی خۆی لە سەرجەم گەلی کورد دەکات. من پێکان فەرەیدون، پاسپۆرتی پارێزگای سلێمانی، جەژنی نەورۆز پیرۆز دەکەم لە هەموو تاکێکی کورد لە هەر شوێنێکی دونیا. پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەموو خەڵکی کوردستان ئەکەم، لە هەموو کوردێکم لە دانیشتووی هەر شوێنێکی دنیا بێت.